ئێمە وەکو وەزارەتی تەندروستی و بە هەماهەنگی لەگەڵ WHO کە بەردەوام بۆ بەرەنگاربوونەوە و هەڵسەنگاندنی بارودۆخەکان و پێشهاتەکان کۆمەڵێ پێشنیار ئامادە دەکەین و پێشکەشی لیژنەی باڵای دەکەین، لەوێ لیژنەی باڵا کاری لەسەر دەکات بۆی بتوانێت کە ئاسانکاری یاخود ئامادەکاری باشتر بکات بۆ ڕووبەڕووبوونی ئەو شەپۆلە یاخود ڕەوشی بەڕێوەچوونی شەپۆلەکە. شەپۆلەکە جارێ یەکلای نەهاتووە، تەنها کەیسێک هەفتەی ڕابردوو هەبووە گومان لێکراو بەڵام یەکلا نەکراوە توکە چونکە ئەو تێستانەی کە ئێمە کاری پێ دەکەین جیاواز بۆ ئەم جۆرە ئەنی genetic sequence ێک هەیە لە بێ لە بەغا یەکلایی کرێتەوە هەرچەندە هەموو حاڵەتەکانی دیکەش سەرەتا لە بەغا یەکلایی دەکرایەوە ئەنی بوکو double check ی لەسەر ئەکرا کە ئایا ئەو جۆرە نوێیە هەر جۆرێک بە لە جۆرەکانی پێشووتریش تەواو تۆمار کراوە لە ناو هەر وڵاتەکەیا وەکو عێراق و هەرێمی کوردستان یاخود نەخێر ئێمە پێمان وایە ئەگەر ئەوەش ئەو کەیسەش لە کۆتایە بە جۆرە نوێکە یەکلایی بێتەوە چونکە ئەو genetic sequence ە جینێکی تیا هەیە لە ڕاستە لە چەند جۆرێکی کەشا هەیە بەڵام تایبەتمەندی خۆی هەیە لە جۆرەکانی پێشووترا نەبووە.